دستوری نابێ خودێ چارشەم و ڕۆژە کە پنیشانە هنجێ بگرت قدرێ دایک و بابانە مەرکەب ئاویل بەحرێت گران هەر و هەر یەمەڵەوانە چەند سەبەقا ئش قەولێ دایک و بابا بۆ چۆنە دەیکا من دادێ خودێتە بڕەحمێنێت و هەزار ڕەحمەتێت خودێ هەڵگۆڕاتە بن و یە بەهشتی بی و یە دوعا چی بی من دشێ فەخر دپرسیە توپویکەی ئیلاهیە ئەرکانت ئێزدیە چی و چییە شێ فەخر باندکە تپسرە شکەشکولێ دەرد ئێخینت دڕە بۆ من دێخۆ دهونە و ڤەچڕە فروارە کاتیەش ئەسمانە ڕێ و ڕسم و حەد و سەد بۆ مەدانە ئێکشوان وەسیەتە دایک و بابانە فروار هاتیەش با مەلکێ جەلیل هەموو دەما و هەموو بەدیل بەری عیسا و مووسا و ئیبراهیم الخەلیل فروار هاتیەش با ئێزیێ منی سۆرە ئەمرێوی دایە مۆرە ئەمرێوی بوەستە و ژێنە بۆرە دەبێژمەوە نەکنش بیر خەڵکێ عێرفی زانای ژیر بێی دایک و بابا نەکەن چوو تەکبیر لەسەر مەدانایە حەقا دگەل نەکەن ئاخفنا ڕەقا دال سەر و زمان ئلمەنە بتە شەقا یێ دلێوانت هشتا دلێ تەریقەتا خۆش خۆ هشتا ئاخرەتێ نە پاڵە و نە پشتا حەقەلوان بکەن سڵاوە زیارەتی بنل دەستان و چاوە هەڕۆ سبا و هەموو گاوە شکستیە دەستێ لەسەر ڕابی دنێ و ئاخرەتێ تەنانابی دێل دۆژێ تەڕابی پیسێ چەپەڵێ ڕووڕەشە گایەکی شاش و بەشە یێل پێ دایک و بابێت خۆ نەمەشە نەهمە هاتوو خودان کری ش ئاو و ئاگری دوور کری خەوێت شەڤە بۆ تەلخۆ حەرام کری باب العەردە هۆستایە مالپ ویە ئاڤایە تاعەتا ویش تاعەتا خودایە چل چلای پرۆژی بی چلێ دی ئی مجادە و دوعال پێ بی فایدە ناکەت هەکە نەل تاعەتا دێ و بێ بی هەکە دلێ دای خۆش نەکای و دلێ بابی شانەکای فایدە ناکەت سەد ساڵی عیبادەتێ بکەی نەبێژە دایت و یە پیری و هزرەکە بێ بیری ئەب دوعایت وێنە بت ناچێ پێش دینداران میری نەبێژە بابێ پیرەمێرەکی کالە و زەرگوونەکی بێحالە دا شەرمەزار نەبیل دیوانە خودێ تەعالە گاڤانە ساغ دبن بێ پێ و دەس هەڵات دبن یەفەرە هینگیت خزمەت دەبن دەستی بگرە و بگێرە لالشە نورانی ڤەشێرە ڕەحمەکێ پێرە بنێرە پێرە بدە خێرە دوعایەکێ بکەش مەلکێ جەبێرە واجبێ وان بکە دگەل مەلکان و مێرە دێهەرە دایێ هەزار هەزار ڕەحمەتێت خودێ ئەلگۆ ڕاتە بن و یە دوعا چی بی بۆ مە و بۆ ملەتێ مە و جێتە بەهشتا باقی بێت و وێ تەمام خودێ